گرنگیەکی تایبەتین بە بواری کەشوهەوا و گۆڕانکاریەکانی کەشوهەوا کە لە ئێستایا یەکێکە لە بابەتە گەرم و گوڕەکان نەک لە هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە بگرە لە تەواوی جیهانیشدا گۆڕانکاریەکانی کەشوهەوا زۆر بە خێرایی ڕوو ئەدەن لە هەنێک ناوچە لە هەندێک وڵات یعنی بە تەواوەتی بەرەو وشکبوونی دەریا و ڕووبار و زەریاکانە ڕوا ئەمەش بۆتە هۆکارێک کە بۆ بە مەترسیەکی گەورە لەسەر تەواوی دانیشتوانی جیهان لە بەپێی دوامین ڕاپۆرتی ڕێکخراوی WOM باس لەوە ئەکات کە ببورن تا ساڵی 2030 نزیک بە 300 میلیۆن کەس لە جیهانە ئاوارەی گۆڕانکاریەکانی کەشوهەوا بن. جا دامەزراوەیەک هەیە لە شاری سلێمانی کە دامەزراوەی کەریمی عەلەکەی پێوترێ کە یەکێکە لە دامەزراوە چالاکەکان و و دامەزراوە ئەکتیڤەکان لە شاری سلێمانیە کە بەردەوام کار لەسەر ئەو خاڵە جەوهەریانە یاخۆ ئەو نوقتە جەوهەریانە ئەکا کە گرنگن هەم بۆ شارەکەمان هەم بۆ کۆمەڵگاکەمان هەم بۆ هەرێمەکەشمان و بابەتە گرنگەکانە وروژێنێت لە ئێستەیە دامەزراوەی کەریمی عەلەکە بە هاوکاری دامەزراوەی سەرۆک جەلال تاڵەبانی کۆنفرانسی گۆڕانکاریەکانی کەشوهەوا و پرسی ژینگە لە سلێمانی بەڕێوابن کە وا بڕیارە سبەینێ ئەم کۆنفرانسە بەڕێوە بچێت. جا ئێمە قسە و گفتوگۆی زیاتر ئەکەین بزانین ئەم دوو دامەزراوە گرنگە کە لە شاری سلێمانییە بوونیان هەیە بۆچی ئەم بابەتەیان هەڵبژاردووە و کار لەسەر ئەم بابەتە ئەکەن و لەگەڵیشا بزانین ئەو بابەتانەی کە پێشکەش ئەکرێن لە نێو کۆنفرانسەکەیە یاخۆ لە نێو دیدارەکەیە بابەتە زانستیەکان چین. بۆ قسە و گفتوگۆ لەسەر ئەم بابەتانە میوانداری هەردوو بەڕێز کاک شاخەوان سدیق بەڕێوبەری دامەزراوەی کەریمی عەلەکەمان کردو هەروە دکتۆر کارزان عەبدوڵا توێژەر و مامۆسای زانکۆ کە یەکێکە لە بەشداربووانی نێو دیدارەکەش زۆر زۆر بەخێر بێن و بەیانیتان باش. بەخێرهاتن. کاک شاخەوان با پرسیارێک لەوەوە دەست پێ بکەین کە باسی کەریمی عەلەکە ئەکرێ یەکسەر لایەنی کەلتوری و فەرهەنگ و شعر و ئەدەب و مۆسیقا یەتە خەیاڵمانەوە بەڵام لە چۆن ئەڵێی سوپرایزێک بوو کە ئەم بابەتە کەریمی عەلەکە هەڵیبژێرێت هۆکارەکەی بۆ چێ گەڕێتەوە؟ سوپاس بۆ بەرنامەکەتان و بۆ دەرفەتە. لە ڕاستیا ئێمە لە وەرزی دووەمی کارکردنمان لە ساڵی نوێوە لە دامەزراوەی کەریمی عەلەکە وەکو بەڕێز داماژت پێ ئێمە لە ڕابردووە زیاتر کارمان لەسەر بواری فەرهەنگ و کللتورە کرد بەڵام لە وەرزی نوێی کارکردنمانە بڕیارماندا لەسەر هەموو ئەو نقطە و خاڵە گرنگانی کە لە کۆمەڵگایە پێویستە گفتوگۆ بکرێ قسەی لەسەر بکرێ ئیشی لەسەر بکرێ لەسەر ئەو بابەتانەش کار بکەین بۆیە یەکەم کارمان بە پرسی ژنان دەستمان پێکرد بۆ بابەتانی کە پەیوەندی بە پرسی ژنانەوە هەیە جا ژن لە ڕابردووی ئێمە یا چ ڕۆڵێکیان هەبووە و لە ئێستاشا لە ناو پەروەردە و بواری سیاسی و هەموو کایانی ترە چ ڕۆڵێکیان هەیە بۆ دەستمان پێکرد دواتر کاری دووهەممان کە ئێستا پرسی ژینگەیە و کۆمەڵە پرۆژەی ترمان هەیە هەم لەگەڵ زانکۆی سلێمانی لەگەڵ زانکۆی گەرمیان لەگەڵ کۆمەڵە دەستگای کە بەنیازین لەسەر چەند بوارێکی تری گرنگ کار بکەین لە کۆمەڵگایە کە ئەمە یەکێکە لەو گۆڕانکاریانەی کە وەکوتم لە وەرزی دووەمی کارکردنی دامەزراوەکە بڕیارمان ناوە کاریان تای بڵین وەرزی دووەم جیاوازترە بە لە بێگومان لە هەموو ڕوویەکەوە جیاوازترە بە خۆشحاڵی و بە سوپاسێکی گەورەوە ئەم کارەمان دوای ئەوەی لەگەڵ دامەزراوەی سەرۆک جەلال تاڵەبانی یاداشتی لێکتێگەیشتنمان واژۆ کرد بۆ ئەوەی کە هەماهەنگی و کاری پێکەوەی لە داهاتووا بکەین یەکەم کار بۆ دەستمان پێکرد کە ئەم بابەتی پرسی گۆڕانکاریەکانی کەش و هەوا و ژینگە بکەین بە خاڵی دەستپێکی کارەکانمان و خۆشببختانە بەرهەمی ئەو گفتوگۆ و لێکتێگەیشتنە ئەو دیداری سپینی لەکەوێتەوە ڕۆژی شەممە کاژمێر سێ لە ئوتێل ڕامادا بە بەشداری کۆمەڵێک توێژەری تایبەتمەند لەسەر ئەم پرسە کە خۆش لە پێشەکیەکەشدا ئاماژەت پێکە بابەتێکی گرنگە بابەتێکی ئەستیارە و بابەتێکە پێویستە نەک کۆنفرانسێک چەندین دیدار و لێکۆڵینەوە و کۆنفرانس و پانێڵ و بابەتی گفتوگۆی ڕۆژ بێت چونکە مەترسیەکە ڕوبەڕووی هەمومان بۆتەوە لە تەواوی جیهان دەستە خۆش بێت دەست خۆش مامۆستا دێمە لای تۆ وەکو توێژێرێک و مامۆستای زانکۆ کە وەکو لە سەرەتای پرۆگرامیشتا ئاماژەمان پێدا کە پرسەکانی ژینگەوەرە گۆڕانکاریەکانی کەشو ئێستا نەک تەنها پرسە لە ناو هەرێمی کوردستان و عێراقدا لە تەواوی جیهاندا باسی لێوە دەکرێت کە لەو پرسە گرنگانە بۆنەوە کە باسی لێوە دەکە گەرم بوونی زەویە تا چەند گرنگە لە لەم کۆنفرانسانەدا باسی گۆڕانکاریەکانی کەشوهەوا لەسەر ژینگە بکرێ یاخود بە پێچەوانە کە خۆی وەک دەزانی کەم دوو بابەتە هەردووکیان پێکەوە دوو بابەتی گرنگ و پێکەوە بەسراون تا چەند گرنگە لەم کۆنفرانسانەدا باس لەوە بکرێت کە ئەم دوو بابەتە چەند پەیوەندیان بەیەکەوە هەیە؟ سڵاوتان لێبێ سڵاو لە بینەران دەستخۆشانێکی زۆر گەورەم هەیە بۆ هەردوو دەستگای کەریمی عەلەکە و دەزگای سەرۆک جەلال تاڵەبانی بەڕاستی دەست بردن بۆ بابەتێکی گرنگی ئاوا کە ئێستا بابەتی ڕۆژە یانی زۆربەی دەزگاکانی دنیا باسی لەسەر ئەکەن لەبەرئەوەی بە تەواوی لێکەوتەکانی خۆی پیشانداوە بە تەواوی لێکەوتەکانی لەسەر مرۆڤ و لەسەر شوێنی ژیانی مرۆڤ کە ژینگەیە دەرکەوتووە ڕاستی یەکەم کۆبوونەوە کە لەگەڵ بەڕێز کاک شاخەوان دانیشتین من تەواو دڵخۆش بووم کە ئێستا ئاماژەت پێدا بەڕێزتان زۆربەی چالاکیەکانن فۆکەسیان لەسەر کەلتور و هونەر و ئەو بابەتانە بۆ ئێستا ئیتر پێویست ئەکا ڕوو بکەنە کۆمەڵێک بابەتی زانستی بۆچی پێویست ئەکا لەبەرەوەی یەک لێکەوتەکانی تەواو پیشان دراون دوو ئەم بابەتانە تەواو بە یەکەوە گرێت دراون ئەبێ ئێمە بە بە خوێنەران بە بینەران بە بیسەران بڵین ئەم بابەتی گۆڕانی کەش و هەوا پەیوەستە بە تاک تاکی خەڵکی خەڵکەوە پەیوەستە بە بە لە گردێکەوە بیگرە تا گەورەترین شتی ئەم دنیای هەمووی بوونەوەرە یعنی بابەتی کۆمەڵایەتی بابەتی ئابووری بابەتی سیاسی ئەمانە هەمووی پێکەوە گرێ دەدا نابێ جیایکەینەوە یەکێک لەو کاریگەریانش کە دەیکات لەسەر بابەتە کۆمەڵایەتیەکان و کەلتوریەکان دروستی کردو بۆیە ئێستا بۆ بگەڕێمەوە بۆ وەڵامی پرسیارەکەی تۆ گرنگترین بابەتێک ئێستا پێویستە بدرێ بە گوێی خەڵکە بابەتی ژینگە و گۆڕانی کەش و هەوایە چونکە ئەم بابەتە بە تەواوی کاری لە هەموو سێکتەرەکان کردووە لێکەوتەکانی ئێستا دەرکەوتون بە تایبەتی ئەو پێنج وڵاتەی کە ئێستا لە لە هەر کوێی ئەم دنیا کە باسی گۆڕانکاریەکانی کەش و هەوا دەکرێت باسی پێنج وڵات دەکرێت کە عێراق یەکێکە لەو وڵاتانەی کە بووەتە قوربانیەکی گەورە ئێستا لە عێراق خەڵک نایبینێ بابەتەکان بەداخەوە کەمن لە سنتەرە ڕۆشنبیریەکان لە سنتەرە ئەکادیمیەکان ئەمانە کەمتر ئەدرێ بە گوێی خەڵکە دەنا پێویستە ئێمە تاک بە تاکمان خێزان بە خێزان هەموو کۆمەڵگاکان هەست بەو مەترسی مەترسی ئەو گۆڕانانە بکەین کە کاری لە سەرچاوەکانمان کردووە کاری لە شێوازی ژیانمان کردووە کاری لە ڕفتارمان کردووە کاری لە ئابووریمان کردووە بۆیە من زۆر بە گرنگی دادەنێم ئەم دامەزراوانە نەک هەر وەک کاک شاخەوان باسی کرد تەنها پانێڵێکی یەک ڕۆژە پێویستە ببێتە نان و ئاومان بەردەوام لە ئیعلامەوە لە وتارەوە لە دەزگاکانی ڕاگەیاندنەوە لە سۆشیال میدیاوە لە قسە و باسی ڕۆژانەوە وەکو دنیا ئێمەش پێویستە نەک هەر وەکو دنیا ئەبێ زیاتریش چونکە قوربانی گەورەکە ئێستا ئێمە کاک شاخەوان بێمەوە لای جەنابن یعنی دکتۆر لە قسەکانیان سوپاسی دامەزراوەی کەریمی عەلەکە و دامەزراوەی سەرۆک جەلال تاڵەبانیەکە کە ئەم بابەتە چەند گرنگە و ئێوە هەستاون بە ئەنجامدانی. من کە بروشورەکان یاخود کە دەلیل و پۆستەرەکانم بینی ینی چەندین دکتۆر و زانا و کەسی پسپۆڕی وەکو جەنابی دکتۆر بەشدارە ئەم کەسانەتان چۆن هەڵبژاردووە یا چۆن پەیوەندیتان پێوە کردو خۆ ڕەنگە بەڕێوەچوونی کۆنفرانسێک ئاسان بێ بەڵام بابەتەکان گرنگن و بابەتەکان موهیمن کە تۆ چی باسەکەی کێ بەشداری پێکی کە قسە بکات و قسەکەر بێ چۆن ئەم پەیوەندیانەتان دروست کردووە؟ لە ڕاستیای ئێمە لە دامەزراوەکەی خۆمان هەر بیرۆکەیەکمان لەلا گەڵاڵا بێ بۆی کاری لەسەر بکەین سەرەتا لەگەڵ هاوڕێیان خۆمان گفتوگۆکەین و باسی ئەوە کەین چی گرنگە لەم بابەتەیە بۆ نمونە لە بابەتێکی وەکو پرسی ژینگەیە چ شتێ زۆر پێویستە گفتوگۆی لەسەر بکرێ بۆ ئەمەش ئەگەڕێین بە دوای کەسێکا کە لەو بوارەیە تایبەتمەند بێ پسپۆڕ بێ ڕاوێژی پێەکەین چونکە ئێمە خۆمان لە دام ینی تەبعەتی ئینسان وایە مەرجنێ لە هەموو شتێکا زۆر شارەزابی ڕەنگە بتانی هەندێ زانیاری تەبێ هەندێ هۆشیاری تەبێ دەربارەی بابەتەکە بەڵام تایبەتمەندێتی و پسپۆڕی هەموو ئینسانێک جیاوازە بۆیە ئێمە زۆر پشت بەوە بەستین کە ڕاوێژ بە کەسانی لە خۆمان شارەزاتر پسپۆڕی بوارەکە بکەین بۆیە هەر لە سەرتاوە بۆ ئەم بابەتە کە بیرمان لەوە کردەوە لەسەر گۆڕانی کەشوهەوا کار بکەین گەڕاین بە دوای کەسێکا کە لەم بوارەیە شارەزا بێ و تایبەتمەند بێ بۆ ئەوە زۆر بەڕێز دکتۆر کارزانمان هەڵبژارد چەند جارێک لەگەڵی دانیشتین گفتوگۆی بابەتەکەمان کرد باسی ئەوەمان کرد بۆ ئەم بابەتە چ تەوەرێک گرنگە قسەی لەسەر بکرێ بۆ ئێستا هەرێمی کوردستان چونکە بۆ خۆتان نەزان مەسلەی کەش و هەوا یا ژینگە یا هەموو ئەو بابەتانی تر کە پەیوەندی بەم پرسەوەیە یەک تەوەر و دوو تەوەر نینە کرێ لە چەندین ڕۆوە قسەی لەسەر بکرێ بۆیە ئێمە گفتوگۆیەکی باشمان کرد لەسەرەوەی ئەو تەوەرانەی کە زۆر زۆر پێویستن بۆ ئێستا هەرێمی کوردستان چین. بە خۆشحاڵیەوە دکتۆر کارزان بە سوپاسێکی زۆر زۆرەوە هاوکارێکی زۆری کردین زۆر لە کاتی خۆی گر بۆ ئەوەی کە لەگەڵ دکتۆر کارزانە وەکو سەرپەرشتی زانستی دیدار ئەکید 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 ئێمە هەر لە سەرەتاوە ڕاوێژمان پێ کردووە و ئەو توێژەرانی کە لەم دیدارەیە بەشدارن بەڕێزیان ڕۆڵێکی گەورەی هەبووە لە دەستنیشانکردنیان و هەڵبژاردنی تەوەرەکان گفتوگۆکان لە سەرتاوە لەگەڵمانە بۆ وەکوتم اختصاصی ئەوە ئەو زیاتر تایبەتمەندە ئێمە وەکو هاوکار وەکو خزمەتکار لە پشتەوە وەستاوین لایەنە تەکنیکی و ئەو پێداویستیانەی کە پێویستە بۆ کۆنفرانسێکی ئاوا بۆمان دەسەبەر کردووە بێگومان ڕۆڵی جەنابیان نەبووە کارەکە بەو ئاسانیە نابوو و ئەم بابەتە دواتر پێشەوەی بڕیار لەسەر کۆی ئیشەکە بدرێ لەگەڵ دامەزراوەی سەرۆک جەلال تاڵەبانیش چەند کۆبوونەوەیەک کراوە، لیژنە دروست کراوە، بە وردی لەگەڵ ئەوانیش باس لە بابەتەکە کراوە، خۆشبەختانە ئەم پرسە بۆ ئەوانیش پرسێکی گرنگ بوو. هەڵوێستیان چۆن بوو؟ بێگومان بۆ ئەوانیش پرسێکی زۆر زۆر گرنگ بوو، بابەتەکە بەلای ئەوانیشەوە بابەتێکی ئێجگار باش بوو بۆ ئەوەی گفتوگۆی لەسەر بکرێ، لە سەرەتاوە ئەوانیش دەستپێشخەریان کرد و هاتنە پێشەوە، بە گورگموگوڕی توانیمان لە ماوەیەکی زۆر کەما بە هەوڵ و ماندووبوونی ئەو لیژنانەی کە دروست کراوە لە نێوان هەردوولادا کارەکە بگەێنین بەوەی کە سبەی پێشکەش بە ژینگە دۆستان بەوانەی کە خەمی ژینگەیان هەیە بەوانەی کە بەلایەنەوە گرنگە لەم بابەتەیە قسە بکرێ و دواتر ڕاسپاردە و دوایی لەسەر بابەتی ڕاسپاردەکە کە بزانین چیەکەن ئەزام سانایە پرسیار بکە لە دکتۆر بێگومان مامۆستا دەمەوێت پرسیاری ئەوە لێ بکەم ئەم جۆرە دیدارانە بێگومان گرنگیکی زۆر زۆری هەیە ڕەنگە نەوەکانی ڕابردوو وەکو بەڕێزت ئاماژەت پێدا کە عێراق یەکێک لە وڵاتانی کە گۆڕانکاریەکانی بە تەواوەتی پێوە دیارە بەڵام ڕەنگە نەوەکانی ڕابردوو نەیانبینێ کە کەشوکا و گۆڕانکاریەکانی کەشوها بۆ ڕادەی ئێستا نەبوو ساڵەکانی ڕابردوودا ڕەنگە گەل هاوینێکمان هەبووایە هێندە بۆ ڕادەی ئێستا گەرم نەبووایە بەڵام تا چەند گرنگە ئەم گۆڕانکاریانی کەشوهەوا ئەو توێژینەوانەی کە دەکرێت و لەم جۆرە دیدارانەدا ساز دەکرێت و پێشکەش بە خەڵک دەکرێت تا چەند گرنگە ئەمانەش لە زانکۆکاندا بکرێت بۆ ئەوەی نەوەی نوێش ئاشنا بن بەوەی کە ئەم گۆڕانکاریانی کە لە کەش و هەوادا ڕوویداوە هەر بە گۆڕانکاری وەرزەکانە دەبێەوە بزانین مامۆستاکە گۆڕانکارێکی زۆری بەسەردات و تا چەند گرنگە ئەمانەش بۆ خوێندکاران بخرێتە ڕوو بۆ ئەوەی هیچ نا بتوانین کەمێک لەمانە کەم بکرێتەوە. دەست خۆش بێ پرسیارێکی جوانت کرد سەبارەت بە پەروەردە و هۆشیاری ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی هەر شتێک من باوەڕم وایە لەم مەجالا زۆر کارم کردووە ئەزمونێکی باشم هەیە هەتاوەکو لەو بابەتە تێنەگەی نابێتە خەمت ینی تەنانەت ئەمە لە تاکەوە بیگرە هەتاوەکو خێزان و کۆمەڵگە و شار و تەنانەت حکومەتیش هەتاوەکو لە مەترسیەکانی بە تەواوی تێنەگات و شەنوکەوی نەکات نەزانێ ئەمە چەند گرنگە دەستی بۆ نابا بۆ چارەسەرکردن بۆیە یەکێک لە باشیەکانی ڕوودانی ئەم شتانە ئەوەیە ڕامانەشڵەکێنێ ئەو شوێنانەی کە پێویستە ببنە دەروازەیەک بۆ گەیاندنی ئەم پەیامە یا ڕاگەیاندنەکانن یا زانکۆکانن ناوەندە پەروەردەکان ئەمانە بەداخەوە دەڵێم ڕۆڵی پێویستیان نییە لە کوردستانا. بۆ؟ لەبەرئەوەی وەک تۆ باست کرد پێشتر وا نەبووە، پێشتر ئەم زەنگە نەهاتووە. ئێستا بە تەواوی زەنگەکە هاتووە، بەس چاوت بکەیتەوە وەک تۆ وتت لە ژیانێکی کەمی خۆمانا گۆڕانکارییەکان دەبینین. ئاخر ناکرێت لە ژیانێکی 50 60 ساڵەدا تۆ ئەم گۆڕانکارییە گەورە ببینین. ئێستا تۆ چاوت داخە 25 ساڵ بگەڕێرەوە بە تەواوی جیاوازییەکە دەبینی. ئەم جیاوازییە وەکو زەنگێک وایە پێویستە ئێمە لەم دەزگایانەوە بە تایبەتی تۆ ئاماژەت بە لایەنە ئەکادیمیەکانی وەکو زانکۆ لایەنە پەروەردەیەکاندا ئەمانە ڕۆڵی یەکەم دەگێڕن ئەتوانم بڵێم بۆ لەبەرەوەی لەمانەوە ئەتوانێ هۆشیاری بڵاو بکرێتەوە لەمانەوە دەتوانم بە خەڵکێک بڵێم کاکە گیان ڕۆڵی تۆ هۆشیاری تۆ ئەبەم شێوە ئەم گرفتە گەورەم بۆ چارەسەر دەکا ئەکادیمیەکان جوڵەی ئێوە بۆ توێژینەوە دەرخستنی یاخود توێژینەوە ینی دەرخستنی کێشە ئینجا چارەسەر من ئەبێ جارێک کێشەکەم دەرخەم بزانم چییە ئینجا چارەسەر ئەمە ڕۆڵی ئەکادیمیەکانە ڕۆڵی زانکۆکانە کە بەردەوام توێژینەوە بکەن بەم توێژینەوانەش لەم ناوەندانەدا ئاشکرا بکەن بڵێ کاکە گیان ئەمە گۆڕانی کەش و هەوایە لێی تێبگە ئەمەش کاریگەریەکانی ئەمەش کشانی بۆ ئێرەیە ئەوەتا پلانتان ئێستا هەیە لەم دیدارەدا باسی ئەوانە بکەن کە ئەمە کێشەکانە، ئەمە چارەسەرەکانە، ئەمە هۆکارەکانە؟ کۆمەڵێک توێژەری زۆر باش بانگ کراوە کە ئەم توێژەرانە ڕەنگە لە پلەی باڵا نەبن لە بواری ئەکادیمی بەس ئەزموونی باشیان هەیە، ئەزموون زۆر گرنگە لە بواری ڕاستە. توێژینەوە لە بواری کارکردن. بۆ نموونە کاک شاخەوان باسی کرد کردوومانە بە کۆمەڵێک تەوەرەوە. بۆچی من ئەمە دەکەم بە کۆمەڵێک تەوەرەوە؟ لەبەرئەوەی باوەڕم پێ بکە گۆڕانی کەش و هەوا یانی بەرزبوونەوەی پلەی گەرمی. کاتێک کە پلەی گەرمی بەرز دەبێتەوە هەموو شتێک دەگۆڕێ. بۆ نموونە با با سادەی کەمەوە بۆی بە تەواوی هەم ئەرەڵا بینەران با ئێمە هەموومان حاڵیمان بێ تێبگەین باشە بە سەیری جوانی. کەم. مرۆڤێک. کاتێک کە بە تەواوی ئیشەکا، مێشکی ئیشەکا، خوێنی ئیشەکا، دڵی لێ دەدا، ڕیخۆڵەی ئیشەکا بۆ هەرسکردن. ئەمە لە پلەیەکی گەرمی دیاریکراوە ئەم ئیشانە دەکا. یەک تۆز پلە گەرمییەکە لە 37ەوە دەکشێ بەرەو سەر، ئەو مرۆڤە پێی دەڵێن تایەتی، ها دەستەخەنە سەر پێستی. یانی پلەی گەرمی بەرز بووەتەوە. ئیتر هەرچی جووڵەیە لە ناو ئەم مرۆڤە ئەکەوێتە حاڵەتی emergency یەوە، حاڵەتی کتوپڕەوە. ناتوانێ ئیش کا. ئەو فێر بووە لە پلەی گەرمی 37 دا ئیش کا. ئەنزیمەکانی ئیش ناکەن. هۆرمۆنەکانی تووشی کێشە دەبن. زیاتر بەرز بێتەوە تووشی گەشکە دەبێ و بەرەو مردن دەڕوا. بۆ؟ لەبەرئەوەی مێشکی ئیش ناکا، خوێنی دەوەستێ، خانەکانی ئیش زەوی ئێستا ناکەن. گەشتۆتە زەوی حاڵەتی ئەوەی تای هەبێ؟ زەویش ئێستا تایەتی. زەویش ئێستا گەشتۆتە ئەوە. یانی چی کار لە هەموو شتێک دەکا؟ باوەڕکە ئێستا سێوێک بگرە بە دەستەوە، پێکهاتەی ئەم سێوە یان ئەو پاروەی کە دەیخۆی پێکهاتەکەی لە چی پێکهاتووە، مادە خۆراکیەکانی، لەگەڵ هەمان پارو لە 25 ساڵ پێش ئێستا 20 ساڵ پێش ئێستا زۆر جیاوازی هەیە. باشە یانی چی ئەمە؟ یانی تەنانەت ئەم گۆڕانی کەشوهەوا کاری کردووەتە سەر جوڵەی گەردێک کە لە خاکەوە ڤیتامینێک کە لە شوێنێکەوە دێتە ناو سێوەکە. یانی ئێستا بە پێی توێژینەوە نوێکان دەڵێ هەشت سێو بخۆ ئینجا قازانجی سێوێکە خۆی کە 25 ساڵ پێش ئێستا خواردووتە. بۆ گۆڕانی کەشوهەوا وای کردووە کە مادەی پێویست لەناو ئەم سێوە کۆ نەبێتەوە. ئەم نموونەم بۆ هێنایەوە بۆ ئەوەی تێبگەن کە گۆڕانی کەشوهەوا کار کاریگەری چۆن لەسەر خۆراکت، لەسەر کشتوکاڵت، لەسەر نانت، لەسەر تەندروستیت، لەسەر هەوات، لەسەر ئابووریت، لەسەر کۆمەڵایەتیت، لەسەر بابەتی دەروونی و لەسەر crime، لەسەر تاوان، لەسەر ئەمانە هەمووی کاریگەری هەیە ئەم بابەتە. بۆیە ئەو پرسیارەی کە کردت بەڕاستی دەبێ ڕۆڵی گەورەمان هەبێ. ئێمە ئێستا بەرپرسیارین. ئەزانی یەک شت هەیە، ئاگایی، زانین بەرپرسیارێتی دروست ئەکا. من خۆم ناگرم شتێک ئەزانم و بە ئێوەی نەگەیەنم، خۆم ناگرم شتێک ئەزانم و نەچمە قوتابخانەیەک، پەنا نەیەنم بۆ دەزگایەکی وەکو کەریمی عەلەکە، وەکو دەزگای سەرۆک مام جەلال بۆ ئەوەی بڵێم کاکە ئێوە کەناڵێکی باشن، لە ئێوەوە ئەم پەیامە دەگا، وەرن با پێکەوە بیگەیەنین. کارەساتەکە ئەوەندە گەورەیە هەموومان ئاوا دەست نەخەینە دەستی یەک ناتوانین ئەم پەیامە بگەین. ئەگەر من بۆ خۆم بیگەیەنم و تۆ دانیشی کاریگەری گەورەی نابێ. باش کاک شاخەوان چۆن ئەو پەیامانە گەیەننەوەی کە ئێستا دکتۆر باسیەکە کە ئێوە دەزگای دامەزراوی سەرۆک جەلال تاڵەبانی دوو دامەزراوی گرنگن بەڕاستی لەم شارێ ئەم پەیامە ئەم خەمە ئەم خەفەتە ئەم نیگەرانیە ئەم ترسە کە ئەم کەسە پسپۆڕانە ئەم کەسە زانستیانە لە ڕێگەی ئێوە ئەیانوێ ئەم ئیشە بکەن چۆن ئەیگەیەنە ئەیگەیەنە نایە هەر بە جدی ئەیگەیەنن بە لایەنە پەیوەندیدارەکان ئیشی لەسەرەکەن ڕاسپاردەکانی ئەو هەوڵەی کە سبەینێ لە کۆنفرانسێکی ئاوایە ساز دراوە ڕێکخراوە ئەمە قۆناغی یەکەمی ئەم گەیاندنەیە ئەم مەترسیەیە ئەم پەیامەیە کە ئێمە هەستمان پێکردووە بە بەشداری ئەم بەڕێزانە ئەڵبەتە ئەمە هەنگاوی یەکەمە ئێمە مانەوێت لەم دیدار و لەم کۆنفرانسەیە بابەتەکە جارێ بین بە گوێی هەمویانە پلانتانی هەنگاوی تری بۆ بنێن کاک شاخەوان. خۆشبەختانە بەڵێ بێگومان خۆشبەختانە هەموو ئەوانەی کە سبەینێ بانگێشت کراون بۆ ناو بەشداربوو لە دیدارەکە کەسانی پسپۆڕن، کەسانی تایبەتمەندن، کەسانی لایەنی مەعنین بە ئیشەکە، هەر لە وەزیری ژینگەی عێراقەوە بیگرە تا وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستان تا وەزارەتی گەشت و عێراقیش گوزار. بەشدارە بێ. وەزیری کشتوکاڵ بانگێشت کراوە، خۆی بەڕێوبەرە گشتیەکانی وەزارەتەکەی جا چەند ئامادە بن و چەند ئینە بن ئەوانی تر ئەگەڕێتەوە ئەوان سەر ئەگەڕێتەوە سەر بەرپرسیارێتی خۆیان، خۆیان. بەڵام وەکو ئێمە بەڵێ بێگومان بە داوەتی شەخسیش داوەتمان کردوون، وەکو وەزارەتیش داوەتمان کردوون، وەزارەتی جا من کشتوکاڵ دڵنیام کە تۆ داوەت کراوە. ئیشەکەکەی دەمێکە ئازانم کە ئیشێ بکەی بە جدی لەسەر ئیشەکە بێگومان، ئەڕۆیت و بێگومان، بە وردیش خەریکی ئەبی. بێگومان هەم ئێمە هەم دەزگای سەرۆک جەلال تاڵەبانی بە پلان وەکو وتم لیژنە هەیە و ئەمیشە وا کراوە کە دەستەی گەشت و گوزار، وەزارەتی کشتوکاڵ، هەموو ئەو ڕێکخراوانەی کە تایبەتن بە ژینگە، چالاکوانانی بواری ژینگە، واتە ئێمە تەنانەت لە تۆڕی کۆمەڵایەتیش ڕیکلاممان بۆ ئەمیشە نەکردووە بۆ ئەوەی کەسێک نەیەتە ناو هۆڵەکە کورسیەک داگیرکا کە تایبەتمەند نەبێت لە واتە بوارەکەیا. توێژینەوەکان کاک شاخوان تەنها نێوخۆین هیچ توێژینەوەیەکی نێودەوڵەتی و کەسانی نێودەوڵەتی بەشداری ناکەن لەم ئێمە دیدارەدا. سەرەتای بەرنامەکە فیلمێکی دە دەقەییمان هەیە دە خولەکی باشە. کە هیچ لێدوانێکی تیا نییە تەنها تێکست و ڤیدۆیە لەو تێکستەیە سێ بەشە بەشی یەکەم باس لە گۆڕانکاریەکانی کەش و هەواکە لە دنیا چۆن ڕوویداوە دواتر یەتە سەر ئەوەی عراق لە کوێی ئەم گۆڕانکاریانایە دواتر هەرێمی کوردستان چۆن ئەم گۆڕانکاریانە گرتوێتیەوە واتە لەم فیلمە دە دەقەیە باس لە هەموو زانیاریەکان بە ئامادەبووانە دەین کە گۆڕانکاریەکە مەترسیەکە لە کوێوە هاتووە عراق چۆن چۆتە ناو مەترسیەکە و هەرێمی کوردستان لە کوێی ئەو مەترسیانە دواتر لە ناو توێژینەوەکانیشە بێگومان کە تۆ باز لە عێراقەکەی ینی ئەمە باز لە دەرەوەی هەرێمی کوردستانەکەی وە چونکە هەرێمی کوردستان بەشێکە لە عێراق و کەش و هەوا و گۆڕانکاریەکان هەمان گۆڕانکاری ڕەنگە لە ناوچەیە بۆ ناوچەیەکی کە جیاواز بێ بگۆڕێ باشووری عراق و خواری عراق جیاوازە لە هەرێمی کوردستان بە حکمی وێمە ناوچەیەکین شاخاوین تا ڕادێک ناوچەیەکی سەوزترە ژینگەکەی کەمێک کاریگەری کەش و ئەهوەندرە بە بەراورد بە خواروی عراق و بە باشووری عراق و بە ناوەڕاستی عراق بۆیە گۆڕانکاریەکان پەیوەندیان بە یەکەوە هەیە و هەر عێراقیش وەکو دکتۆر ئاماژەی پێ یەکێکە لە وڵاتانەی کە لە ناو هێڵی سووری ئەم مەترسیایە ئەهێنێت لەسەر ئەوەی کە ینی بە جدی زەنگەکە لێدراوە عراق لەناو ئەو مەترسیایە بە جدی وەرگیرێ بۆیە دیدارەکەی سپێنێ پەیوەندی بە ناوچەکەوە بە گۆڕانکاریەکانی دنیاوە بە هەرێمی کوردستانەوە هەیە و ئێمە زۆر هەوڵەدەین وەکوتم قۆناغی یەکەم سازدانی دیدارەکەیە قۆناغی دووەم ڕاسپاردەکانە بە گەیاندنیان بە لایەنی پەیوەندیدار قۆناغی سێیەمیش ئەوەیە ئیدامە بەم جۆرە ئیشانە بین لە چوارچەوەی یەک کۆڕ و یەک پانێڵ و ئەوەیان نەمێنێتەوە وا بکەین یانی ئێمە پلانمان هەیە دەربارەی بابەتی ژینگە لەگەڵ وەزارەتی پەروەردە قسە بکەین بۆ بەڕێوبەرایەتە گشتیەکان خەڵکانی تایبەتمەند و پسپۆڕی وەکو دکتۆر کارزان بێنین کۆڕ و سیمینار لە ناو قوتابخانەکان سازکا بۆ مناڵان بۆ ئەوەی لە لە مناڵیەوە فێریان کەین چۆن ژینگە بپارێزن چۆن ژینگەیان خۆش بوێ پارێزگاری پلانی ورد و ئەوەی ئەوێت بە هیوام ئەو ڕاسپاردانەی کە ئێمە هەمانە ئێمە هەر ئەوە نەمان لەسرە بابەتەکە بوروژێنین بیکەین بە بابەتی ڕۆژ و بیکەین بە پرسیار ئەوە کاری لایەنی پەیوەندیدارە چۆن هەماهەنگ ئەبێت لەگەڵمان چۆن بە دوای ڕاسپاردەکانی ئەم بەڕێزانە و گوێیان لێگرێ هەست بە مەترسیەکانەکە. زۆر باشە. باشە. وە بێگومان بیریشم نەچێ ڕۆڵی ئێوەش زۆر زۆر گرنگە وەکو ڕاگەیاندن بۆ وروژاندنی ئەم بابەتە بۆ بەدواداچوون لەسەری و بۆ قسەکردن چونکە ئەوەی ئێمە لە چوارچێوەی هۆڵێکی بچووکایە ڕەنگە کۆمەڵی خەڵکی تایبەتمەند و پسپۆڕ بێ بێگومان بێگومان ڕۆڵی گەورەتان هەیە و زیاتریش ئەتوانن نەگەر ئێوە ڕاگەیاندنەکان بەردەوامیش بن بۆ ئەوەی کە ئەو پەیامەی لەناو هۆڵێکی بچووکەوەی بگا بە گوێی هەموویان. باشە دکتۆر زۆر بە کورتی چونکە کاتی بەرنامەمان زۆر کەم ماوە بەڕاستی لام گرنگە ئەم پرسیارە بکەم هەمیشە چەندین کۆنفرانس چەندی دیدار کراوە لە تەواوی وڵاتان لە ناو هەرێمی کوردستان و لە عێراقیشدا کە باس لە گۆڕانکاریەکانی کەشوهەوا و بەرزبوونی پلەی گەرمی دەکرێت باس لەوە دەکرێت چالاکیەکانی مرۆڤ کارگەکان، با بڵێین ئەو گازانەی کە دەردەدرێ بە گشتی زۆربوونی دانیشتوان و چالاکیانی کە مرۆڤ ئەنجامی دەدەن لەم توێژینەوەی کە بەیانی پێشکەش دەکرێت لەم دیدارەدا باستان لەو خاڵە جەوهەریانە نەکرەوە کە ئێمە تا ئێستا ڕەنگە درکمان پێ نەکردبێت شتێکی نامۆ و شاراوە هەبێت سەبارەت بەوەی کە ئەم خاڵەش هەیە کە کاریگەری هەیە لەسەر گەرمبوونی زەوی و گۆڕانی پلەکانی گەرما. توێژینەوەکانی سبەینێ کۆمەڵێک پسپۆڕ هەریەکی لە بواری خۆیا پێشکەشی دەکا، هەیانە لە بواری پیسبوونی هەوا باسی هەوا دەکا، کاریگەری بەرزبوونەوەی ئەو پلە گەرمیە لەسەر هەوا هەیە لەسەر خاک دەیکا، ئەوانەی کە قسە لەسەر خاک دەکەن تەبعەن خاکیش پەیوەندیی ڕاستەوخۆی بە خۆراکەوە هەیە، مادام کێشەکە کاری کردووەتە سەر خاک کەواتە کار دەکاتە سەر خۆراکیش، مادام کاری کردووەتە سەر خۆراک کار دەکاتە سەر تەندروستی ئێمەش، ئیتر هەریەکی کەسێک باسی کشتوکاڵ دەکا، کەسێک باسی من بۆ خۆم باسی ئەوە دەکەم چۆن گۆڕانی کەش و هەوا کەسێک دەخاتە سەر جێگا نەخۆشی دەخا ینی ئەمە زۆر گرنگە ئەم دوو شتە بەسی بەیەکەوە بەڵێ کۆمەڵێک بابەتی زۆر گرنگ باس دەکرێن باسی ئەوەش دەکرێت کە ئێمە لە کوێی ئەم کێشەداین ئەمە زۆر گرنگە ینی تۆ ئەگەر زانیت لە کوێی ئەم کێشەدای ئەو کاتە ئەزانی دەست بۆ کوێ بری بۆ چارەسەرکردنی من دەتوانم بڵێم ئێستا ئێمە وەکو کاک شاخەوانە ئاماژەی پێکرد هێشتا باشین نەک ئەو باشە باشی باش باش لە چاو دراوسێکەمان لە چاو ناوەڕاست و خواری عێراق بەس ئاگامان لە خۆمان نەبێ خراپە بین ئەگەر ئەگەر ئیشی ئێستا لەسەر نەکەین. دەستی بۆ نەبەین ئەگەر ئێستا هەموومان بە یەک دەنگ پێکەوە ئیش لەسەر و شەڕ نەکەین ئێستا شەڕە ئیتر ئێستا شەڕ نەکەین بۆ بەرەنگاربوونەوەی ئەو دوژمنە گۆڕانی کەشوهەوا ئێمەش لەناوەچین ئێمە ئێستا پێویستمان بە زۆر یەک شت کورتی هەیە کەرەوە دکتۆر گیان. پێویستمان بە یەک شت هەیە ئێمە ئێمە بزانین چۆن سەرچاوەکانمان بەڕێوە بەین، هێشتا سەرچاوەمان هەیە، چۆن بەڕێوەمان بەین، خەڵک سەرچاوەکانی نەما، ئێمە هەمانە، ئەبێ بزانین چۆن بەڕێوەی بەرین، سبەینێ باس لەسەر قسە لەسەر ان ئەو شاء بابەتە اللە ان ئەکەین. شاء دەستان اللە خۆش بێت. زۆر زۆر سپاس بۆ شاخەوان سدیق بەڕێوبەری دامەزراوەی کەریمی عەلەکە وەروەها دکتۆر کارزان عەبدوڵا توێژەر و مامۆستای زانکۆ کە ئەم بەیانیە لەگەڵمانا بوون دوای دیدارەکەش هەر لەگەڵتان نابین و بەرنامە ئەکەینەوە لەسەر بەڕێوەچوونی دیدارەکە زۆر سپاس. زۆر بەخێر بێن. زۆر سپاس. لەگەڵ سانا بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تاکو ڕۆژێکی تر بمێنن بە خێر و خۆشی. تەندروست باش بن.